بە ناوی خوای بەخشندەی میهرەبان. حەمد و سەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری ئازیز و صلی اللە وسلم و لەسەر هەموو ئەهل و یاران و خۆشەویستانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تا کۆتا زەمان. خۆشەویستەکانم موسڵمانە بەڕێزەکان. لە زنجیرە باسەکانە کە باسی قەدەغەکراوەکان ئەکەین کە خوا و پێغەمبەرەکەی قەدەغەیان لێ کردووە، ئەمڕۆ باسی بابەتێکی تر لەو بابەتانە ئەکەین کە قەدەغەی لێ کراوە، ئەویش هەڵواسینی شتێلێکە کە مەبەست لێی پاراستنی ئینسانە لە چاو یان لە نەفەس یان لە حەسوودی یان لە سیحر یان ئەو شتانە کە لە عارەبییا پێی ئەوترێت تەمیمە. ئەمە یەکێکە تەبعەن لە ئەو موسیبەتانەی کە ئێسە لەم زەمانە پەیا بووە و لە پێشیشا هەبووە، لە پێشی ئیسلامە لە زەمانی جاهلیەتا هەبووە. لەبەر ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە کاتی خۆیا و ئەصحابەکانیشی قەدەغەیان لێ کردووە و بە تاوانیان زانیوە و بە شێوازێکی توندیش معامەلەیان لەگەڵا کردووە، یانی بە شێوازێکی توند هەڵسوکەوتیان لەگەڵا کردووە. تەمیمە زانایانمان فەرموویانە، هی کل ما یعلق علی جسم الانسان جسم انسان او حیوان او مرکبە من کتاب او حدیدە او خرزە او خیط او ودعە او قلادە او ما شابه ذلک قبل وبعد نزول البلاء لدفع الضر او جلب النفع. وتویانە تەمیمە بریتیە لە شتێک کە ئینسان هەڵیڕاسێ ئەیکاتە ملی خۆی یان مناڵەکانی یان کەسوکارەکەی یان هەڵەواسێتێ قەیا یان ئەیکاتە قەی حەیوانەکەیا، مەسەلەن مانگایەکی هەیە لە ماڵەوە گامێشێکی هەیە یان حەیوانێکی هەیە، یان ئەیکاتە قەی سەیارەکەیا یان ئەیکاتە قەی خانوویەکە کە تازە کردوێتی ترسی هەیە چاو لێیدا. ئیتر ئەو شتە نووسراوێک بێت وەکو دوعایەک، نوشتەیەک، یان وەکو ئاسنێک بێ وەکو ناڵەکەر و ناڵە ئەینی ئەسپ و ئەمانە، یان موورێک بێت، یان بەنێک بێ، پەتێک بێ، یان شتێک بێ کە لە ناو بەحرا دەرێکەن پێی ئەوترێ وەدەعە کە لە بنی بەحر دەرێکەن. ئەم جۆرە شتانە هەر هەمووی ئیتر لە شێوەی جاری وا هەیە لە شێوەی پێڵاوە، لە شێوەی نەعلە، لە شێوەی دەسێکی یانی دەسێکە و پێنج پەنجەی هەیە تەبعەن لە پلاستیک و ئەمانە دروستەکرێ چاوێکا لە ناو دەسەکە دروستەکەن ئیتر ئەم جۆرە بەزمانە کە لە کاتی خۆیان هەبووە ئەمە هەمووی بەری تەمیمە ئەکەوێ و شەرع قەدەغەی لێ کردووە و یەکێکە لەو شتانەی بەڕاستی هی زەمانی جاهلیەتە هی زەمانی نەفامیە هی ئیسلام نیە خەڵک ئەمڕۆ ئەیکەن ئەیکەنە قەی سەیارەیە ئەیکەنە قەی ئاوێنەی سەیارەیە یان کابرا ئەیکاتە پێشی سەیارەکەی ئەیکاتە پاش سەیارەکەی ئەیکاتە مل حەیوانێکی یان ئەیکا هەڵیواسێتە قەی شانی مناڵەکەیە ئەمانە هەمووی تەبعەن لە ئیسلاما قەدەغەی لێکراوە و نەهی لێکراوە ئیلا یەکێکیان نەبێ کە خیلافی تیایە لەناو عولەمایە کە باسێکەم ئەویش ئەوەیە کە ئایەتی قورئان یان حەدیسەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بینوسیتەوە لەناو وەرەقە و چشتا و بیکەی بە دوعا و بیکەی بە قەڵا ئەوە شتی تیایە شتێکی تیایە خیلافێکی تیایە ئەویش تیا بەڵ ئەویش ڕاستتر ئەوەیە کە دروست نییە ئەوەش هەر دروست نییە بەڵام ئەگەر جگە ئایەتی قورئان بێ و جگە حەدیسی پێغەمبەر بێ صلی اللە علیە وسلم هەر شتێکی تر هەڵیواسی گوناحە و شیرکە شیرکی بچوکە تەبعەن ئینسان لە ئیسلام دەرناکا بەڵام گوناحێکە شرکی بچوک ئێمە کاتێ ئەڵێین شرکی بچوک شرکی بچوک یەعنی کەبائیر خۆ شرکی بچوک شتێکی بچوک نییە بڵێی وەڵا ئەمە هیچ نییە و ئەعتیادیە و با بیشی کەم قەیچێکە. تەبعەن ئەمە موخالەفەی عەقڵیشە، پێچەوانەی عەقڵە، چونکە هەر ئینسان عەقڵ ئەگەر عەقڵی خۆی بەکار بێنێ ئەزانێ ئەم شتانە هیچ سوودێکی نیە، برات مەعقولە تاکە نەعلێک تەسەور بکەی تاکە نەعلێ ئینسان لە چاو بپارێزێ یا تاکە کڵاشێ یا وەڵا پارچە پلاستیکێک یان ژێر پیاڵەیەک یان یعنی موریەک یعنی ئەم شتانە یعنی عەقڵ عەقڵی عەقڵێک کە لە دین تێگەیشتبێ و هۆشی هەبێ بەڕاستی ئەزانێ ئەمە شتێلێکی پڕوپوچن هیچ ئەسڵێکی نییە و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم قەدەغەی لێ کردووە. لەگەڵ ئەوەشا کە پێغەمبەر لە دەیەها حەدیسە فەرموویەتی چاو حەقە. چاو حەقە، ئێمە قەناعەتمان وایە چاو هەیە و حەسوودیش هەیە، نەفەس هەیە، بەڵام ئەمانە کە هەیە چارەسەرەکەی چییە؟ چارەسەرەکەی ئەوەیە کە ئەو دوعایانەیە کە لە قورئانا هاتووە، بۆ نموونە قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس، و ئەو حەدیسانەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی، اعوذ بکلمات اللە التامە من کل شیطان وهامە ومن کل عین لامە، ئەم حەدیثانەیە و ئەو ئایەتانە و سورەتانەیە کە تایبەتن بۆ ئەو شتانە، تۆ ئەمانە بەکاردێنی نەوەک بڕۆی پەنا بۆیتە بەر تاکە نەعل و تاکە قۆندەرە و تاکە کڵاش و پەنا ببەیتە بەر خوا پەنامان بدە ئەو شتە پڕوپوچانەی کە لە خەڵک ئەیکا لە جاهلیەتا پێش ئیسلام کرا کردویانە. ئێسەش تۆ ئەگەڕێیتەوە بۆ جاهلیەتی پێشی 1500 ساڵ کە ئیسلام هاتووە قەدەغەی لێ کردووە. لە حەدیسا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی من علق تمیمە فقد اشرک، هەر کەسێ شتێک هەڵواسێ لەبەر ئەوەی نەوێتە چاوە جگە لە ئایەت و حەدیس، چونکە مەسەلەی ئایەت و حەدیسەکە وتم خیلافی تیایە، خیلافەکەتان بۆ باسەکەم. کە ئەویش باش واتانێ ئایەت و حەدیسەکەش هەڵنەواسیت بەڵکو بیخوێنیت باشترە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی من علق تمیمە فقد اشرک، هەر کەسێ نوشتە بکا بەڕاستی شەریکی بۆ خوا قەرار داوە، شەریکی بۆ خوا قەرار داوە، چونکە دژایەتی ئەم هەموو ئایەتە ئەکا. خوای تعالی لە قورئانا ئەفەرموێ وان یمسسک اللە بضر فلا کاشف له الا هو وان یمسسک بخیر فهو علی کل شیء قدیر، سورەتی ئەنعام ئایەتی 17، یەعنی خوای گەورە ئەگەر تووشی شەڕێکت بکا هیچ کەسێک نییە ئەو زەرەر و شەڕە لەسەر تۆ لابا ئیلا خوا خۆی نەبێ، وە خوای گەورە ئەگەر خێرێکتیش بۆ بێنێ هیچ کەسێک ناتوانێ خێری خوا لادا ئیلا بە ئیزنی ئەو نەبێ، بۆیە خوای گەورە بەسەر هەموو شتێکا بەتوانایە. لە ئایەتی ترا سورەتی یونس ئایەتی 107 خوای تعالی ئەفەرمێ وان یمسسک اللە بضر فلا کاشف له الا هو وان یردک بخیر فلا راد لفضله یصیب به من یشاء من یشاء من عباده وهو الغفور الرحیم. لە سورەتی نەحل ئایەتی 53 خوای تعالی ئەفەرمێ وما بکم من نعمة فمن اللە، هەر نیعمەتێکتان توش ببێ یان هەر نیعمەتێکتان هەبێ لە ژیانتانا ئەوە لەلایەن خواوەیە، ثم اذا مسکم الضر فالیه تجأرون، ئەگەر توشی زەرەرێکیش هاتن ئەبێ بۆ لای کێ بگەڕێیتەوە؟ بۆ لای خوا، نەک بۆ لای شتێلێک کە لە دینی خوایا نیە، لە مەنهەجی خوایا نیە، لە عەقیدە و بیروباوەڕی ئیسلاما نیە. عوقبەی کوڕی نافعی جوهەنی بۆمان ئەگێڕێتەوە ئەفەرموێ لە حەدیثێکی صەحیحا کە ئەلبانی لە سلسلەی صەحیحەیا هێناوێتیەوەی ژمارە 492 ئەفەرموێ وەفدێک هاتنە خزمەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم دە کەس بوون هاتن بەیعەتی ئیسلام و پەیمانی ئیسلام بە پێغەمبەر بدەن صلی اللە علیه وسلم عادەت وابوو ئەهاتن ئەبوونە موسوڵمان پەیمانیان بە پێغەمبەر ئەدا صلی اللە علیە وسلم کە بەردەوام بن لەسەر ئیسلامەتەکەیان. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم اقبل الیه رهط فبایع تسعة، بەیعەتی لە نۆیان وەرگرت و امسک عن رجل منهم، لە یەکێکیان بەیعەتی وەرنەگرت. لە نۆیان پەیمانی وەرگرت پێغەمبەر صلی اللە علیه وسلم ولم یبایع العاشر. فقالوا ما شأنه، وتیان ئەی پێغەمبەری خوا ئەمە چیە یانی بۆ بەیعەتت لەمە وەرنەگرت؟ فەرمووی ان فی عضده تمیمە، فەرمووی نوشتەیەکی کردۆتە بان باڵی ئەم زەلامە. نوشتەیەک هاوەبان باڵێوە بۆیە بەیعەتی لێ وەرناگرم. یانی بەیعەتی ئیسلامەتی بۆیە لێ وەرناگرم چونکە نوشتەیەکی کردۆتە بان باڵێ. کابرایش کە ئەوەی 20 لە پێغەمبەر صلی اللە علیە و سلم کردیە نوشتەکەیا بڕیەی و دڕیەی. ئەمجا فبایعه النبی صلی اللە علیه وسلم ثم قال، ئەمجا پێغەمبەر صلی اللە علیه وسلم بەیعەتی لێ وەرگرت و ئەمجا فەرمووی من علق تمیمە فقد اشرک، فەرمووی هەر کەسێ نوشتە هەڵواسێ، نوشتەیە بکاتە قەی خۆیا شەریکی بۆ خوا قەرار داوە. عەبدوڵڵای کوڕی مەسعود خوای لێ ڕازی بێ ڕۆژێکیان طبعا جەنابتان ناوی عەبدوڵڵاتان بیستووە سەحابەیەکی بەڕێزی پێغەمبەرە صلی اللە علیه و سلم یەکێکە لە عولەمای سەحابە ئەفەرمێک ڕۆژێکیان چووە بۆ ماڵ بینی ئافرەتێک لە کەس و کارەکەی خۆی ئافرەتێک موریەکی کردۆتە قەی خۆیا چاوی سوورە بۆ چاوی سوورە بۆ موریەکی هەڵواسیە بۆ ئەوەی چاوی سوور نەبێتەوە. عەبدوڵڵای کوڕی مەسعودیش خوای لێ ڕازی بێ کردی پێ بڕیی و فەرمووی، ان آل عبداللە عن الشرک اغنیاء، فەرمووی کەسوکاری عەبدوڵڵا لە شەریک قەراردان بۆ خوای گەورە دەوڵەمەنن، دەوڵەمەنن لەوەی بڕۆن شەریک بۆ خوا قەرار بدەن. وقال، و فەرمووی، کان ممن حفظناه عن النبی صلی اللە علیە وسلم، ئەوەی کە ئێمە لەبەرمان کردووە لە پێغەمبەری خواوە صلی اللە علیە وسلم فەرموویەتی، ان الرقی والتمائم والتولة شرک، فەرموویەتی، نوشتە و شت هەڵواسین بە قڵا و تیوەلە ئەمانە شیرکن. تیوەلە چیە؟ تیوەلە برا بەڕێزەکانم سحرێکە ئەڕۆیتە لای ساحرێک، خوا پەنامان بدە یاڕەبی قەت قەت شەیتان نەمان خەڵەتێنێ بچینە لای تاڵۆگر و ساحر و جادوباز کە پڕ شارەکەمان بووە پڕ ناوچەکەمان بووە خوا پەنامان بدا گشتی بەناوی مەلا و بەناوی شێخ و بەناوی نازانم چی و زەلام وا هەیە من ئاب و ئەژدادی ئەناسم بە حەیاتی بە حەیاتی باوەڕ ناکەم بە سەت پشتیش بگاتە پێغەمبەر صلی اللە علیە وسلم هەر قەت شتی وا نەبووە هەر گشتمان خەڵکی ناوچەکە هەمووی ئەیناسین ناوێکی شێخێکی لە خۆی ناوە بۆ خەڵەتاندنی خەڵکی هەروا ژنە و هەروا پیرێژنە و هەروا کچە عازەوە و هەروا زەلامی بێ عەقڵە دوور لە ڕووی جەنابتان و هەروا ئینە خەڵکە گشتی ڕووەکاتە ماڵەکەی ئەویش کڵاو ئەخاتە سەریان بە شەرتێکیش بە نوێژیش ناکا ئەگەر نوێژیش بکا وەڵڵاهی بەس بۆ فێڵەیکا خۆی لەوەدا پێیان پێکەنێ ئێجە چەند بێ عەقڵ نەمانە. ئەلەو جۆرە کەسانە ئەچنە لای ئەڵێ وەڵا ئەو ژنەم لە دڵا خۆشەویست یانی خۆشەویستم کەرۆ لای ئەو کچە یا لای ئەو دڵ هینە ئەوە پێ ئەوترێت تیوەلە یانی خۆشەویستیت بخاتە دڵ کچێکۆ یان خۆشەویستی کچێ بخاتە دڵ پیاوێکۆ ئەمە تیوەلێ ئەمەش جۆرێکە لە جۆرەکانی شەریک قەراردان بۆ خوای تەعالا خوا پەنامان بدا خوای تەعالا لە ئێمە و ئێوەی دوور خاتەوە. ابن اثیر ئەفەرمێ بۆ ئەمە شیرکە سەبەب چیە؟ لەبەر ئەوەی خەڵک وا ئەزانێ بەمانە قازانج و زەرەر ئینسان دەست یەکەوێ یەعنی زەرەر و قازانج لەم شتە پڕ و پوچانەیە برای ناچێتە عەقڵتانەوە ئەوە زەرەر و قازانج بە ئینسان بگەیەنێ ئاخر دەی ناچێتە عەقڵ تۆ بۆ ئەڕۆی ئەیکەی بۆ ئەڕوا ئینسان پەنا باتە بەر شتێک کە خوای لێ بڕەنجێ؟ بوسوڵمانێک هەبوو هەموو جارێک لە محازەرەی منا و لە دەرسی منا دائەنشت نزیکەی دە ساڵ بەخوا لەوانەیە لەو دە ساڵە من دە جار ئەم بابەتەم علی الاقل و لای کەمەکەی دابە بە گوێ باسی سحر و جادو و ڕۆیشتن بۆ لای تالۆگر چەند پیسە و چەند خراپە و سەردانی ئەو جۆرە کەسانە بەڕاسی یەعنی ئینسان لەوانەیە خوا پەنامان بدا لە ئومەتی پێغەمبەر دەربکا ئەوەنە خەتەرە هەر بچی هەر بچی بۆ قەشمەریش پرسیاری لێ بکەی 40 ڕۆژ نوێژت دروست نییە چەند جار ئەمەم باس کردووە ڕۆژێکیان دز دزیان لێکرابوو دزیان لێکرابوو سەیرم کرد هات بۆ لام وتی مامۆسا طبعا منش تۆزێک دڵم دایەوە کەوا پشت بە خوای گەورە ببەسە ان شاء اللە و خوای گەورە ان شاء اللە دزەکان دەرەخاوەمانە وتی مامۆستا زانم کێ دزی لێم کردە وتم چۆن وتی ماڵی فڵان کەس بە هاوسێیەکی خۆیان دراوسێیەکی خۆیان کوڕەکانی فڵان کەس وتم چۆن ئەزانی وتی بەخوا چوومەتە لای کابرایەک وەلەو باوەڕیشی پێ ناکەم بەس ناونیشانێکی پێم دا بزەبت ناونیشانەکە و ناونیشانە دەرچووە لا حول ولا قوة الا باللە وتم کاک فڵان کەس. دوای 10 ساڵ دەرسی عەقیدە و بیروباوەڕ و ئیسلامەتی و گوێگرتن لە مامۆسای ئاینی و ئەمە هەر لەلای من. ئێستە تازە تازە ئەچی بۆ لای تاڵۆگر پرسیار لە تاڵۆگرەکەی ئەی مامۆستا تەئکید دڵنیام یانی ئەوان بردن وتم ئاخر بە چیە یانی چۆن سبحان اللە تێپەڕ بوو تەبعەن ئەو ماڵە کردیە شەڕ دراوسێکەیان لە قینا باری کرد ماڵەکەی چۆڵ کرد و باری کرد دوای ماوەیە بڕێ دز گیران لە کفری دەرکەوت یەکێک لەو دزانە ڕۆیەتە ماڵ ئەوە دز یانی هیچ پەیوەندیەکی بە دراوسێکەوە نەبوو. ئا ئەمەیە نەگبەتیەکان خۆشەویستەکان ئا ئەمەیە نەگبەتیەکان کە ئێمە زۆر جار ئاگامان لێی نیە. عوقبەی کوڕی عەبدی عامر ئەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی من تعلق تمیمة فلا اتم اللە له ومن تعلق ودعة فلا ودع اللە له. پێغەمبەر صلی اللە علیە وسلم دوعا ئەکا لەو کەسانەی کە نوشتە ئەبەسن ئەیکەن بە قڵا. فەرموویەتی هەر کەسێک ئەلەو شتانە بکا خوا قەت کارەکانی بۆ جێبەجێ نەکا خوا قەت ئەو نەخۆشی و بارەی لەسەر لا نەبا هەر کەسێکیش وەدەعە بهەڵواسێ وەدەعەیش تەبعەن باسم بۆتان کرد وتم مۆریەکە شتێکە وەکو سەدەف وایە لەناو بەحرا ئەیدۆزنەوە فەرموویانە شیء یخرج من البحر یشبه الصدف یتقون به العین خەڵک بۆ چاو بۆ چاوەزار بەکاری تێرێت. پێغەمبەر صلی اللە علیە وسلم دوعا لەو کەسە ئەکا ئەفەرموێ فلا ودع اللە له ای لا جعل فی دع لا جعله اللە فی دعة ولا سکون پێغەمبەر صلی اللە علیە وسلم دوعای لێ ئەکا. لە حەدیسێکی ترا هاتووە کەوا کابرایەک ئەفەرمێ دخلنا علی عبداللە بن عکیم وهو مریض نعوده فقیل له لو تعلقت شیئا صەحابەیەکی پێغەمبەر صلی اللە علیە وسلم چووینە لای سەیرمان کرد نەخۆشە نەخۆشە جا ئەڵێ ئێمەش پێمان وت بۆ شتێک هەڵناواسی یعنی دوعایەک نوشتەیەک هەڵواسی تا چاک ببیتەوە ها ئیسە خەڵای خۆمان ئەچن بۆ لای نەخۆش وایەژن ئەوە تەبەڕکی ماڵ شێخ فڵانە و ماڵ سەید فڵانە و ماڵی ئەم و ئەوە بۆ هەڵی ناوەسی تا چاک ببیتەوە فەرموویەتی فقیل له لو تعلقت شیئا فقال أتعلق شیئا وقد قال رسول الله صلی الله علیه وسلم من تعلق شیئا وکل الیه تازە تازە بڕۆم شت هەڵواسم گوێم لە پێغەمبەر بووە صلی اللە علیە وسلم فەرموویەتی هەر کەسێ شتێک هەڵواسێ بۆ ئەوەی چاک بێتەوە خوا ئەیداتە دەستی ئەو چشتە. دەبڕۆ تۆ تاکە نەعلی هەڵەواسی خوا بتداتە دەست تاکە نەعلی تۆ ناڵەکەر هەڵەواسی خوا ئەتداتە دەست ناڵەکەر ئەی بزان ناڵەکەر هیچ بۆ تۆکە ئینسان ئەبێ پشت بە خوا بۆسێ پشت بە ئایەت قورئان بە حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم. ابن ابی حاتم بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ دخل حذیفە علی مریض حذیفەی کوڕی یەمان صحابەی پێغەمبەر صلی الله علیه وسلم چوو بۆ لای نەخۆشێک، فرأی فی عضده سیرا فقطعه او نزعه، بینی پەتێکی هەڵواسیە خستێتە سەر شانی، ئەمیش کردی پیا بڕیەی و فەرمووی، وما یومن اکثرهم باللە الا وهم مشرکون، ئەو ئایەتەی خوێندەوە کە خوای گەورە لە سورەتی یوسفا ئایەتی 106 فەرمووی زۆربەی خەڵکی کە ئیمان تێرن سبحان اللە لەگەڵیا ئیلا گەرێ شەریک بۆ خوا قەرار دەن. زۆرێک لە خەڵکی ئیمان تێرن ئەچێنە مزگەوت خۆیان وە پیاو چاک ئەزانن بەڵام لەو لایشەوە سەرەکەی شەریک بۆ خوا قەرار ئەدەن یەعنی ئەمەی بە شەریک زانی نابێ ئینسان شتی وا بکا. ئەبی بەشیری ئەنصاری صحابەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم خوای لێ ڕازی بێ ئەفەرمێ انه کان مع رسول اللە صلی اللە علیه وسلم فی بعض اسفاره لەگەڵ پێغەمبەری خوایە بوو لە بڕێ لە سەفەرەکانا فارسل رسولا تەماشاکەن پێغەمبەر صلی اللە علیه وسلم لە بڕێ لە سەفەرەکانیا زەلامێکی نارد پێی وت لا یبقین فی رقبە بعیر قلادە الا قطعت فەرمووی بڕۆ هەرچی حوشتر هەیە هی ئەم کۆم بزانم چەند کەس بوونە لەگەڵ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی بڕۆ هەرچی حوشترێکت بینی شتێکی هەڵواس شتێکیان پێ هەڵواسیە بۆی نەوێتە چاو ئیلا بیبڕە ئیلا بیبڕە چونکە ئەوە سوننەتی پێغەمبەر نییە صلی اللە علیه وسلم. ئەمە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کەسێکی نارد ئەو ئیشە بکا. لقد أجمع أهل العلم سلفا وخلفا على تحريم تعليق التمائم والعزائم قبل البلاء وبعد نزوله ئەفەرمێ عولەمایانی ئیسلام. لە پێشینان و لە پاشینان هەموویان ئیجماعیان کردووە، کۆدەنگیان لا دروست بووە کەوا حەرامە ئینسان تەمیمە و ئەمانە هەڵواسێ نە پێش نەخۆشی نە لە پاش نەخۆشی، چونکە ئەمە بە هیچ شێوازێک لەگەڵ ئیسلاما ناگونجێ. نابێ بێژی ئەمە ئەسبابە، ئەمە ئەسبابێکی ناشەرعیە، ئەو ئەسبابانەی کە شەرعین دوو جۆرن. هۆکاری شەرعی کە ئینسان بیگرێتە هۆکار بگریتە بەر دوو جۆر هۆکارمان هەیە کە دروستە بڕێکی شەرعیە و بڕێکیشی عەقڵیە. ئەسبابە شەرعیەکان چین؟ ئەسبابە شەرعیەکان ئەوەیە کە تۆ ئایەتێکی قورئان یان حەدیثێکی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەسەر هاتبێت دوعایەک لە قورئانە و لە حەدیثی پێغەمبەرە هاتبێ صلی اللە علیه وسلم ئینسان ئەو دوعایانە بخوێنێ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەگەر مناڵێکی نەخۆش بکەوتایە یان ئەگەر خۆشی نەخۆش بکەوتایە سورەتی قل اعوذ برب الفلق و سورەتی قل اعوذ برب الناس ئەخوێناوە ناو دەسیا و فووی پیا ئەکرد و ئەیساوێ گیانیە. و سەحابەکان کۆمەڵێک ئەسحابەی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە سەفەرێکا بوون، ڕۆیشتن گەیشتنە شوێنێک لای قەومێک زۆر تینوو برسیان بوو، یەکێکیان ناردە لای ئەو قەومە بزانم میوانداریان ناکەن، ئەمانیش کە چوون ئەمیش کە چووە لایان وتیان وەڵا ئێمە مێوانداری کەس ناکەین، مێوانداریان لێ نەکرد. ئەمانیش ماوەیەک دوور کەوتنەوە ئیتر هیلاکی وای پێیان کرد لە نزیکی ئەو دێیە بارەکەی خۆیان خست و ئیسراحەتێکیان کرد، لە کوتوپڕێکا پاش ماوەیەکی کەم زەلامێک لە دێهاتەکەوە بەرەو لای ئەوان تاو ئەدا بە ڕاکردن وتی فریامان کەون فریامان کەون، ئەمیش ئەمانیش وتیان خێرە چی بۆ؟ وتی وەڵا ڕەیس عەشرەتەکەمان دووپشکێ دایە پێوە. خەریکە ئەمرێ کەستان هەیە نوشتەیەک شتێک بزانن؟ ئەمیش سەحابەیەکی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەگەڵیانا هەڵسیا وتی من بەڵام بەو مەرجە ئێوە میوانداریتان نەکردین منیش ئیلا بەرامبەری ئەجرم گەرەکە. وتی چیت گەرەکە ئەیدەین پێت بەس بگەیە فریای ڕێز عەشرەتەکەمانە. ئەمیش چوو حەوت جار سورەتی فاتیحای خوێندە سەریا، حەوت جار سورەتی فاتیحای خوێندە سەریا و فووی پیا کرد کابرا چاک بوویەوە. ئەمە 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 ڕوقیەی شەرعیە. حەوت جار سورەتی فاتیحا ڕوقیەی شەرعیە. حەوت جار سورەتی فاتیحای خوێندە سەریا فووی پیا کرد کابرا چاک بوویەوە. یەعنی ئێمە ئێستە خەڵکێکی زۆر بەڕاسی کچی کوڕی نەخۆشی ئەخاتە ژێر دەسی خەڵک و بە دار دێنە تەوق سەریا و بە دار دێنن ئێوە لە ڕاستیا هیچ لە ئیسلاما ئەم شتانە نیە یا درۆ و دەلەسە و ئەوەنە 200 جن و 2000 جنا لە گیانیا و ئەمە گشتی ئەمە ئەمە لە ڕاستیا مخالفەی سوننەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. ئینسانی ئیماندار خۆی ئەپارێزێ قەڵای قایمی ئەو زکرەکانە. بڕێ زکرمان هەیە بەیانیان ئینسان ئەیخوێنێ بڕێ زکرمان هەیە ئێواران ئەیخوێنێ ئیتر هیچ شتێ زەرەر لە ئینسان ناگەیەنێ نە جن و نە غەیری جن. وە ئەگەر حاڵەتێکیش بوو نەخۆشیەکیش بوو سورەتی فاتیحە ئەتوانی بخوێنی حەوت جار باشترین ڕوقیەیە حەتا هەندێ لە یەکێ لە ناوەکانی سورەتی فاتیحە هەر یەکێ لە ناوەکانی الرقیەیە. سورەت فاتیحە ناوی زۆرە، یەکێکی ناوەکانی الصلاة ە، یەکێ لە ناوەکانی الفاتحە یە، یەکێ لە ناوەکانی الرقیە یە. یانی ئەو سورەتە بخوێنە کافیە، تەواو ئەتپارێزێ. سورەت قل اعوذ برب الفلق، سورەت قل اعوذ برب الناس، بڕیا دوعامان هەیە اللهم رب البأس اذهب البأس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما، ئەمە دوعای پێغەمبەرە صلی اللە علیە وسلم. حەوت جار بڵێ اعوذ بکلمات اللە التامە من کل شیطان وهامە ومن کل عین لامە اعیذه بعزە اللە وقدرته، دەست بخەرە سەر شوێنی ژانەکە، چی شوێنێکت ژانەکە دەست بخەرە سەری و بێژی اعوذ بکلمە اعوذ بعزە اللە وقدرته من شر ما اجد واحاذر، حەوت جار واللە هیچی تیا نامێنێ. ئەمانە دوعای پێغەمبەرن صلی اللە علیە وسلم، ئایەتی قورئان وازحە و دیارە، ئیتر پێویست ناکات پێویست ناکات خۆمان بە شتێکەوە مەشغوڵ کەین کە دوورە، ئەمە ئەسبابە شەرعیەکان، بڕێ ئەسبابی تریشمان هەیە دروستە شەرعەن خوا ئیجازەی داوە، بۆ نموونە کابرا سەری ئێشێ ئەتوانێ حەپێک بخوا سەرێشەکەی لابا، دەرزیەک هین ئیلتیهاباتە قوڕت ئاوسیاوە دەرزیەکە ئەدەیت ئیلتیهاباتەکەی نامێنێ. کابرا توشی نەخۆشیەک دێ عەمەلیاتێکی بۆ ئەکەن لەلای دکتۆرێکی پسپۆر. ان شاء اللە شیفایە. بەڵام ئێمە جاری وا هەیە نەخۆشیەک کە کەسی وا هەیە نەخۆشە نەخۆشیەکە یعنی پێویستە یەکەم جار بیبا بۆ دکتۆر، پێویستە یەکەم جار بیبا بۆ دکتۆر، چونکە ئەو نەخۆشیە ئەسبابی گەرەکە ئەبێ ئەسبابەکەی بگرێتە بەر، دوای ئەوەشە لەگەڵیا ڕوقیەی شەرعیشی بۆ بخوێنە ان شاء اللە خوای گەورە شیفای ئەدا. وە هەنێ نەخۆشیش هەیە وەڵاهی هەر ڕوقیە شەرعیەکە خۆی بۆ خۆی ئەبێتە شیفا سبحان اللە. وەڵا زەلام وا هەبووە سەرەتانی بووە وەڵا سەرەتانی بووە بەخوا یا ئیتر سەرەتان ئیتر عیلاجی نیە دکتۆرەکان جواویان کردووە دکتۆرەکان جواویان کردووە ئەمیش کاتی ئەم حەدیسانەی پێغەمبەری بینیوە حەدیسی سورەتی فاتیحاکە و قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس و ئەو زکرانە داوای لە پیاوێکی باش کردووە وتیتی گشتیم بۆ بنووسۆ زکرەکانی ئێواران و بەیانیان. کتێبمان هەیە لەو بارەوە، حصن المسلم، قەڵای موسڵمان، هەر کتێبە تایبەت ئەوانەی گشتی تیایە ئەو دوعایانە. ئەمیش دانشتووە ئێواران و بەیانیان، ئێواران و بەیانیان ئەم زکرانەی بە جوانی خوێندووە. ئێواران خوێندوێتی بە جوانی، بەیانیان خوێندوێتی بە جوانی، ئیلتیزامی پێوە کردووە، زوانی پاراو بووە بە سورەتی فاتیحا و بە قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس. سبحان اللە پاش ماوەیەک خوای گەورە شیفای دا هەستی کردوە وەزعی بەرەو باشە ئەچێ هەستی کردوە وەزعی بەرەو باشە ئەچێ دەی خۆی یەکەم جا باسی نەکردو یەکەم جا ترساوە هیچ نەبێ دوای ماوەیەک حسەیری کردو زۆر ڕۆژ بە ڕۆژ وەزعی باشە بێ ئیتر لەلای هەندێ لە دۆست و کەسەکانی وتێتی وەڵاهی من هەستەکەم زروفم گۆڕیاوە هەستەکەم وەزعم باشە وتیان هیچ نییە ئەو ئەمە ئەوانیش دڵیان داوەتەوە بەس سەیریان کردووە دەم چاویشی خوێنیشی گۆڕاوە دەم چاوی گۆڕاوە دوای ئەوە بردیانە تۆ لە مەوعیدی خۆیان دکتۆرەکە سەیری کردە وەزعی گۆڕاوە فەحسیان بۆی کردووەتە تەمان وتی وەڵاهی قەینا باشە تۆ چیت کردووە تۆ چیت کردووە بەس پێم بڵێ چ عیلاجێکت وەرگرت؟ وتی، وەڵڵاهی هیچ، هەر بەس ڕوقیەی شەرعی. ئەو ڕوقیانەی کە بۆمیان نووسیوە، منیش ئەوانەم خوێندووە ئێواران و بەیانیان و بەردەوام خوێندوومە. وتیەتی، وەڵڵا هیچت لە گیانا نەماوە، هیچ. هیچت لە گیانا نەماوە. ئێ دە بەخوا، بەخوا براینە، ئەمە ئەگەر بە عەقیدەیەکی پاکەوە، بە ڕوحیەتێکی پاکەوە، تۆ ئەم زکرانە بەردەوام بخوێنە، لەوانەیە خوای گەورە ئەوە بکاتە عیلاج، لەوانەیە بیکاتە عیلاج. پێویستی بە هیچ نەبێ بەڵام لەوانەشە ئیمتیحانەکەت وابێ ئیلا ئەبێ بچیت لای دکتۆر. بۆیە خۆشەویستەکانم ئێمە پێویستمان خوای تەعالا و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمەنە شتی جوانی پێ پیشان داین پێویستمان بە شتی پڕ و پوچ نییە. دێینە سەر ئەو مەوزوعەی کە حەز وتم عەرزتان یەکەم مەسەلەی ئایەتی قورئان بنوسیتەوە و بیکەیتە قا. تەبعەن لەسەر ئەمە عولەمایانمان دوو جۆرن، کۆمەڵێکیان وتویانە دروست نییە، کۆمەڵێکیان وتویانە دروست نییە، وتویانە بە عام خوای گەورە قەدەغەی کردووە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم قەدەغەی کردووە هیچ بکەیتە قا. ئیتر نەیفەرمووە ئایەتی قورئان بێ دروستە، حەدیسی پێغەمبەر بێ صلی اللە علیە وسلم دروستە، وتویانە نەکردنی باشترە. و دروست نیە و بە ناشەرعیان زانیوە، کۆمەڵێکی زۆر لە عولەمای ئیسلام ئەمە ڕەئیانە، کۆمەڵێکی زۆر لە عولەما ڕەئیان وایە، ئیبن عەرەبی خوای لێ ڕازی ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ، وتعلیق القرآن لیس من السنە وانما السنە فیه الذکر دون التعلیق، فەرموویەتی هەڵواسینی قورئان بکەیتە قەغاز سوننەت نیە، سوننەت وایە بیخوێنی تەبانە. سوننەت وایە بیخوێنیتە بان یا فوو بکەیتە گیانیا یان بیخوێنیتە بان ئاوە ئاوەکە بخواتەوە یا بیخوێنیتە سەر شتێکا و بیکەیتە بانیا یانی ئەمە سوننەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. کۆمەڵێکی تر لە ئەصحاب لە حتا لە ئەصحابی پێغەمبەر صلی اللە علیه وسلم لەوانە و لە دوای ئەوانیش وتویانە دروستە هەڵی واسیت حتا ئەڵێن هەندێ لە ئەصحابە مەسەلەن ئایەتی قورئانیان نووسێتەوە کردیانتە ملی مناڵەکانیان. بەڵام لە ڕاستیا نەکردنەکەی باشترە. بۆچی؟ لەبەر ئەوەی کە چونکە دوایی خەڵکێک بە ناوی قورئانەوە شتی تر ئەنووسێ. ئیسە زۆر جار ئێمە ئەو دوعایانە کە کریاوە کردمانەتەوە. هەندێ دوعا کریاوە بۆ یەکێک کردیانتە ملی، دوای ئەوە کردمانەتەوە سەیرمان کردیە حەتا ئایەتە قورئانەکە کە تیایا نووسراوە سەرەوتن تیایا نووسراوە. یانی سەرەوژێر تیایا نووسراوە بە شێوەیە نووسراوە تو بەس بیسمیلاکەیشی بە جوانی نازانی بخوێنیتەوە ئەمجا بڕێ شەڕە پشیلەیشی تیا کراوە. ئەو زائید و ناقص و ئەمانە خۆ هەر دوعایەک زائید و ناقصی تیا کرا ئەوە مەعنای ئەوە سحرە، ئەوە دوعا نییە. چونکە دوعا ئەوەی کە دروسە وتمان هەنێک ئەلێن دروسە تەنها ئایەتی قورئان و حەدیسی پێغەمبەرە صلی اللە وسلم، ئەویش ئەبێ بە جوانی و بە پاکی بنوسرێ، بە وازحی بنوسرێ، نەک بە هەندێک شێواز بنوسرێ. جا لەبەر ئەوە ئەبێ ئێمە هەر هەوڵ بدەین ئەوەش نەکەین، هەوڵ بدەین ئەو کەسەی کە نەخۆشە فێری کەین خۆی ئایەتەکان بخوێنێ، هەرچی موسڵمانێ گشتی ئەزانێ سورەتی فاتیحە بخوێنێ، براینە موسڵمانینە چی بسوڵمانێک هەیە نەزانێ سورەتی فاتیحە بخوێنێ؟ چی بسوڵمانێک هەیە نەزانێ قل اعوذ قل هو الله احد بخوێنێ؟ قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس؟ یەعنی کورتە بچووکە. با هەوڵدەین خۆمان فێرکەین، مناڵەکانمان فێرکەین لەسەر ئەوەی کەوا دایمەن اعتماد بکەینە سەر خوا، اعتماد بکەینە سەر ئەو ئایەت و حەدیسانەی کە خوا ئیجازەی داوە. براینە خۆ ئەویش اعتماد نییە لەسەر لەفز نووسینەکە. ئیعتمادە لەسەر ئەوەی کەوا خوا ئەمەی کردۆتە ئەسباب، ئیسە چۆن دەرزیەک خوا کردوێتێ سەبەب بۆ چارەسەر کردن، ئێمەش ئەو ئایەتە سەبەبە کە تۆ ئەیخوێنی ئەبێتە سەبەبێک، پیرۆزی ئەو ئایەتە ئەبێتە سەبەبێک کە تۆ چاک کاتەوە، پیرۆزی حەدیسەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەبێتە سەبەبێک کە تۆ چاک بکاتەوە و بتپارێزێ، یەعنی مەسەلەکە گەڕانەوەیە بۆ لای خوا، یەعنی ئەسبابەکە ئەسباب خوایە نەک شتی تر. ئەگەر خوا ئیجازەی نەدایە ئێمە حەپ و دەرزی بەکار بێنین حەپ و دەرزیشمان بەکار نەهێنا خوا ئیجازەی داوە بەڵام وریابن حەپ و دەرزیش هەیەتی دروست نیە یعنی حتی ئەگەر ئیسا حەپ و دەرزیەک ئەگەر لە دەرمانێکی مەسەن لە ڕۆنی بەراز دروستی کەی دروست نیە عارەقی تیابێ و مادەی عارەقی تیابێ و کحولی تیابێ دروست نیە چونکە دەوای ئینسان لە چ شتێکا نییە کە خوا حەرامی کردبێ. داواکارم خوای گەورە بخاتر ناوە جوانەکانی خۆی ئیسڵاحمان بکا هیدایەتمان بدا لەوانەمان بگێڕێ شەریکی بۆ قەرار نەدەین یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت لەو کەسانە بین کەوا ئیلتیزام بە قورئانەکەی تۆ و بە سوننەتەکانی پێغەمبەرەوە ئەکەین صلی اللە علیه وسلم یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت خوایە لە بەڵا و موسیبەتمان پارێزە لە نەخۆشیەک مان پارێزە کە چارەسەری نیە یاڕەبی خوایە لەسەر جێگا نەمان مرێنی یاڕەبی خوایە هەتا ئەو ڕۆژەی لە دنیا ئەمێنین یاڕەب العالمین خوایە ئەهلی مزگەوت بین ئەهلی جمعە و جەماعەت بین یاڕەب العالمین خوایە پشت و پەنامان پشت و پەنامان هەر تۆی یاڕەب العالمین ئێمە داوا لە تۆ ئەکەین خوایە فریامان کەوی فریای ماڵ و مناڵمان کەوی فریای کەس و کارمان بکەوی یاڕەبی ئیسڵاحی ماڵ و مناڵمان بکەی ئیسڵاحی خێزانەکانمان بکەی ئیسڵاحی یاڕەب العالمین گەنجی ئیماندار بکەی گەنجی موسڵمان بکەی بەتایبەت ئەو گەنجانەی کەوا ئێستا ڕێگایەکی تر خەریکە ئەگرنە بەر یاڕەبی بیان گێڕیتەوە بۆ سەر ڕێگاکەی خۆت یاڕب العالمین ئەوانە بەچکەی موسڵمانن دایک و باوکیان موسڵمانن یاڕەبی خوایە ڕێگای هیدایەتیان پێ پیشان دەی یاڕەبی خوایە یا اله العالمین خوایە قات و قڕی لەم وڵاتەمان بەدوور بگرە یاڕەبی خۆشی و هەرزانی لە وڵاتمانا بەرپا بکە. یاڕەبی ئاڵای ئیسلام هەرگیز شەکاوە بێ هەردەم شەکاوە بێ لەناو وڵاتی ئیسلاما و بەتایبەتی لە کوردستانا یاڕەبی تەڕەقی بە دینی ئیسلام بدە لەم وڵاتە یاڕەبی ئەم وڵاتەی ئێمە دوور خەرەوە لە تەفریقە و لە دووبەرەکی لە حزبایەتی و لە تائیفەگەری یاڕب العالمین یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت کاربەدەستانی ئەم وڵاتە ساڵح بکە هەردەم کەسی باش و پیاوی باش کاربەدەستی ئەم وڵاتە بن خوایە ئەم وڵاتە ئێمە قەت نەخەیتە ژێر دەستی زاڵم و ستەمکاران یاڕەبی هیچ زاڵمێ موسەڵەت نەکەی بەسەر کوردستانا یاڕب العالمین وە بەسەر عێراقا وە بەسەر وڵاتانی تری ئیسلاما یاڕب العالمین یاڕەبی خوایە یا اله العالمین خوایە خێر و بەرەکەتی خۆت بڕژێنە بەسەرمانا تاعەت و عیبادەتی ئەم مانگەمان لێ قبوڵ بکە ڕەمەزانمان لێ قبوڵ بکە نوێژ و شەو نوێژەکانمان لێ قبوڵ بکە ڕۆژۆکانمان لێ قبوڵ بکە دوعاکانمان لێ قبوڵ بکە زکرەکانمان لێ قبوڵ بکە یاڕب العالمین یارمەتیمان بدەی بتوانین هەتا کۆتایی ئەم مانگە لەناو مزگەوتا و لەگەڵ ئەهلی مزگەوتا بین یا رب العالمین آمین آمین.